خۆشەویستانی کوردسات نیوز سڵاوتان لێبێ بە خۆشحاڵیەوە لەگەڵ هاوکارانم بەرنامەیەکی تری ڕەهەندتان پێشکەشەکەین. دوای ئەوەی ئەو پڕۆژە پێشنیازە یاساییەی وەزارەتی دارایی حکوومەتی عێراقی ئاراستەی ئەنجومەنی نوێنەران و لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراقی کردبوو، وێڕای ئەوەی کە یاساکە پەسەند کرا بەڵام بەپێی خواست و ویستی کورد نەبوو. کورد هەرچەندە لە یاساکەدا هیچ دەقێکی زۆر دیار و ڕوون نییە بەرامبەر بە دژایەتی کورد بەڵام بەبێ کورد تێپەڕێندرا و و کورد لە 320 ملیار کە لە ماوەی ڕابردوودا ڕێککەوتنی لەسەر کرابوو بێبەش کرا. ئەمە ڕەهەندی جۆراوجۆر و لێکدانەوەی جۆراوجۆری بەدوای خۆی دانا بە جۆرێک هەندێک لە شارەزایان پێیان وایە کە ئەمە پەراوێزخستنی کورد و و لە ڕووە نەتەوەیەکەوە زیانی بۆ کورد هەیە و کورد ئەو سەنگە و سەنگ و پێگەی جارانی لە بەغدا نەماوە بۆ ئێستا یاخود مۆدێلی سیاسەتکردن لە چوارچێوەی ئەنجومەنی نوێنەران گۆڕاوە بەڵام بەشێک لە خەڵک پێی وایە دەبوو حکوومەتی هەرێمی کوردستان پابەند بێت بەوەی کە ئەو ڕێککەوتن و ئیتیفاقانەی لە ماوەی ڕابردوودا لەگەڵ حکوومەتی عێراق کردوویەتی بۆی ئێستا هەموو خەڵکی کوردستان بە یەکدەنگ پشتیوانی حکوومەتی هەرێمی کوردستانی بکردایە. بەڵام پەرلەمانتارە شیعە و سوننەکانیش ئەمڕۆ لە لێدوانەکانیان باسیان لەوە کردووە کە ئەگەر بێتو حکوومەتی هەرێمی کوردستان بڕێک نەوت کە لەگەڵ سۆمۆ یان لەگەڵ حکوومەتی عێراقیا ڕێکەوێ بنێرێت بێگومان شایستە دارایەکانی یان بەشێک لە شایستە دارایەکانی هەرێمی کوردستانیش ئەگەنە هەرێمی کوردستان. ئەم بابەتە ڕەهەندی یاسایی و سیاسی و دارایی لێکەوتۆتەوە. ئێمە هەموو ئەو ڕەهەندانە تاوتوێ ئەکەین. بزانین هۆکار چییە و لە چیا ئەگەینە کەنارێکی ئارام. ئێستا ئەوەی هەیە کە حکوومەتی عێراقی و وەزارەتی دارایی حکوومەتی عێراقی ڕۆژی یەکشەمەی دیاری کردووە بۆ ئەوەی فەرمانبەران دوو مووچە وەربگرن. بەڵام فەرمانبەرانی هەرێمی کوردستان وێڕای دواکەوتنی مووچەکانیان و قەرزی کۆمەڵێک مانگی تر یان دوو تا سێ مانگی تر هێشتا هیچ چاوەڕوانی و یان هیچ ئومێدێک نییە کە ئایا کەی مووچە وەرەگرن. ڕاند ئەمشەو هەموو ئەوانە تاوتوێکا بە میوانداری هەریەک لە بەڕێزان دکتۆر ئازاد دۆسکی پسپۆڕی یاسای نێودەوڵەتی سوپاس دکتۆر هەروەها بەڕێز زانا تۆفیق بەڕێزیان کادری پارتی دێموکراتی کوردستان و کادری پێشکەوتووی پارتی دێموکراتی کوردستان هەروەها لە هەولێرەوە مامۆستا فەرهاد کاکەیی شارەزای بواری دارایی و ژمێریاریمان لەگەڵە. کاک ئازاد سەرەتا ئەم پرسە لە ڕووی یاسایەوە سەیری کەین و لە ڕووی سیاسیەوە سەیری کەین بەڕێزتان تێڕوانینتان چۆنە بۆ ڕەهەندەکانی ئەم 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 قانونە و ئەم هەندێک بە یارییەکی سیاسی ئەژمارەکەن. دەست خۆش کاک زانا، ڕێز و سپاس. سڵاوم بۆ هەموو بینەران و میوانی بەڕێز و میوانە بەڕێزەکەش لە شاری هەولێری سپاس بەڕێز. خۆشەویستەوە. ئەگەر باسی عەمەلیەی سیاسی لە عێراقا بخەی یاخود ڕێکخستن مافی هەموو پێکهاتەکان لە عێراقا بێت تۆ مەرجەعێکت هەیە دستوری عێراقە ئەو دستورەی کە لە دوای 2003 وە بەدیلی قانونی ئیدارەی موەقەتی عێراق بوو لە 2004 دانرا. دستوری عێراق ئیقرارێکی دستوریمان هەیە، دستوری عێراق بەس ئەوە نییە کوتلە سیاسییەکان چۆن ئەوەی لە بەغا زۆر جار لە دەزگاکانی ڕاگەیاندنیش ئاماژە بکرێ، بەداخەوە چارەنووسی هاوڵاتیان بە هەرێمی کوردستانیشەوە پەیوەستە بەوەی کە بە عەرەبیەکە بڵێن کەعکە سیاسیەکە یاخود کێکە سیاسیەکە چۆن دابەشەکرێت و لە کۆتاییشدا هاوڵاتیانی مەدەنی من ئێستا یەم ئاماژە بە پرسیارەکەی بەڕێز دەکەم زیاتر دیوە یاسایەکەی یاخود دیوە دستورەکەی بەداخەوە عەمەلی سیاسی لە عێراقا کاتێک ئەو دستورە موعەزەز و موکەڕەمە لەلایەن کاتێک کە باس لە پێکهێنانی حکومەت دەکرێت جا بە هەرسێ سوڵوتاتەکەوە تەنفیزی بێ تەشریعی بێ یاخود قەزائی بێ کاک زانا لە عێراق عەمەلی سیاسی یاخود بڵێ کۆی گشتی دستوری عێراق کەوتۆتە بەر مەترسییەکی گەورەوە. تۆ لە دەسەڵاتی یاسادانان و تەنفیزیش لێگەڕێ. خۆ ئەو قانونە کە جێبەجێ کرا، من ئەمەوێ زۆر زۆر سەڕیح قسە بکەم، لەبەرئەوە کە زیاتر پەیوەستە بە تاکێکی هاوڵاتی. ئەوەی لە بەیاننامەکەی بەڕێز سەرۆککۆماری عێراق ئاماژەی پێ بکەین کە باسی مەبدەئی مواتەنە ئەکا لە دستوری عێراقا بۆ نمونە لە مادەی 14 کاتێک یەت باس ئەکرێت ئەڵێ نابێ جیاوازی بکرێت لە نێوان هەر تاکێک. عێراقی، چونکە بە نەتیجەی من و تۆش هەڵگری ڕەگەزنامەی عێراقی بین ئەگەر بە پێ مادەی هەژدەی دستوریش بێ. کەواتە تۆ چۆن یەیت هەر لە بەرنامەیەکی تری بەڕێزتا کە چەند مانگێک دیسان قەیرانی موچە سەری هەڵدا، چۆن یەیت ئەگەر من هاوڵاتیەکی عێراقیم بە پێ ئەو دستورەی تۆ، چونکە ئەزانی بۆ زۆر جار یەعنی ئەگەر بینەران سەیری بکەن ڕەنگە بڵێ ئەمە میسالیات قسە ئەکا، میسالیات نیە ئەسڵێکت هەیە کە دستورە بە پێ مادەی پێنجی ئەو دستورە کە ئەڵێ گەل سەرچاوەی هەموو دەسەڵاتەکانە باشە کەواتە مەسولیەی قانونی مەسولیەی دستوری زیاتر لەسەر حکوومەتی دایکە ئومە کێشەیەکت هەیە لەگەڵ پارتێکی سیاسی هە ئیجا هەر حزبێکی سیاسی بێ. دستور تەنها سەیری بەرژەوەندی مافە ئابوورییەکان و سیاسییەکان و کۆمەڵاتییەکان تەنانەت ئەم دستورە یەکێکە لە ئەمە لە ئیتاڕی عامەوە بەڵێ بە ئیتاڕی عامەوە کێشەیەکت هەیە لەگەڵ پارتێکی سیاسی یان کێشەی نەوتە بۆ نمونە گومرکەکانە ئەمە کاکە تۆ دەسەڵاتی قەزائت هەیە لە عێراقا تۆ ئەتوانی لە جیاتی پڕۆژە قانونێک بێی تاکێک عقوبە بەی سزا بەی ئەتوانی ئەو حزبە بکەیتە خەسمی خۆت یانی لە دنیادا نەبووە، بۆ نموونە ئێستا لە هەڵبژاردنەکانی ئەمریکا ئەگەر لە دیموکراتەکان ئەنجامی کۆتایی ڕابگەینرێ سەر بکەوێ وەڵا من سزای ویلایەتە ئەوان ئەو ویلایەتانە ئەدەم بۆ نموونە کە جمهورین جا ئەمە ئەبێ ئەمە لە چ وڵاتێکا بووە بەداخەوە ئەمە میسالیات نییە عەکسەکەی تەواوە ئەو قسەیە ئەمان لە ڕێوڕەوە دستوریەکە لە عێراق لایان داوە و ئەوەی پەڕلەمانی عێراقیش نەودیوە کاک زانا یەعنی بەڕاستی پێ با زۆر زۆر سەریح بم لە کام وڵاتی ڕۆژهەڵات ناوەڕاست بێ یاخود لە دووەلی ئوروپیا پەڕلەمانێک لە نیوەشەوە سەعات حەوت تا حەوتی پێنجی بەیانی دانیشێ و لە دوای لە پڕۆژە قانونەکەشا وەڵا قانونەکە من بە دەق ئیسباتم کردوە کە من یاساییم ئەم قانونە ئەسڵەن موخالفی دستورە بۆ سوڵتەی تەشریعی لە قەزا ئەزانێ تۆ مەحکەمەی فیدراڵی پەکت کەوتوە چونکە بە پێ مادەی 93 تۆ مەحکەمەی فیدراڵیت هەیە کە ڕەقابەی دستوریەتی قەوانینەکە ئەو قانونەی کە سوڵتەی تەشریعی دەرەکا موخالف بێ نیە لە هیچ عالەمە تۆ لە ناو مەحاکمیشا لە ناو دادگاکانیشا کەسێک بانگێشەکەی تەبلیغێ علمێکی پێ ئەدی پانزە ڕۆژ بۆ ئەوەیە کە تۆ پڕۆژە قانونێک دەرەکرێ غێر خەڵک ئەبێ علمی پێ هەبێ ئەم ناوەڕۆکی ئەم قانونە چیە چۆن یعنی لە کام وڵاتی دنیا هەیە پڕۆژە قانونێک پەڕلەمانێکم پێ بڵێن بەیانی قانونەکە نافزە خۆی لە بەرابەیانا تەسدیقیان کرد لەبەر ئەوە من ئەمویست خاڵێکی گرنگتر ئاماژە پێ بکەم کاکە ئەوانەی بە کوتلەی شیعە و سوننەوە ئەوانەی کە ئێستا نوێنەراتی بەناو کوتلەی کوتلە سیاسیەکانی شیعە و سوننە ئەکەن ئەمانە هەمووی لەلایەن ساحەی تەحریر جوملەتەن و تەفسیلەن مەفروزن ڕەفز ئەکرێن لەبەر ئەوە ئەمە نوێنەری پێکهاتە کوتلە سیاسیەکانە باش ئەمە ئەمە لە ڕووە ئەمە لە ڕووە دەستوریەکەی کە بەڕێز یاسایەکەی شیەکەیتەوە بەڵێ بەڵام ئەوانیش قسەیەک ئەکەن کە ئەڵێن ئەبوو حکوومەتی هەرێمی کوردستان لەو شایستەدا یاخود لەو لەو داهاتانەی کە هەیەتی چ نەوتە چ نانەوتیە بە ڕێکەوتن کراوە چەند جارێک بەڵام حکوومەتی هەرێم هیچ بڕە نەوتێکی نەناردووە. دەست خۆش کاک زانا من ئەمویست شەقە یەکەمەکە بە بڵێ بەشە یەکەمەکە باس لە حکوومەتی فیدراڵی بکەم و نەبێ حکوومەتی هەرێمی کوردستانیش بەداخەوە کە من ئەڵێم ئەو دستورە بۆ نمونە لە مادەی یەکی دستور کە ئەڵێ عێراق فیدراڵیە و نیزامی سیاسی تیا پەڕلەمانیە و جێبەجێکردنی ئەم دستورە ضامنە بۆ وەحدەی عێراقی، لە مادەی 116 و 17 ئەڵێ ئەم دستورە لە عێراق و لە هەرێمەکانیش و لە پارێزگاکانیش نافزە. باشە کەواتە من بۆچی ئەڵێم حکوومەتی هەرێمی کوردستانیش بەدەر نییە خۆ لەوە چێ ئێستا زۆر وەکو وەکو دادگا وەکو مرافعە ئاماژێ بکە کە تۆ یەی لە عقودێکە عقدێک گرێبەستێک ئەەکەیم ئیلتیزامات و وەکو چۆن بڵێ واجیبات لەسەر هەردوو لایەنەکە دروست ئەکا خۆی لە خۆیدا ئەگەر تەڕەفێک ئیلتیزام بەو ڕێکەوتنە نەکا عەقدەکە باتڵە بێ ڕەنگە ئەمە دەقێک بێ لە ناو ڕێکەوتنەکەیا بەڵام زۆر بەداخەوە کاک زانا یعنی ناکرێ ئێمە بڵێن وەڵا تەنها حکوومەتی فیدراڵی ئەمە حکوومەتی هەرێمی کوردستانە بەرپرسی یەکەمە خۆیان ئەوانەی کە حزبە سیاسییەکان، من سەرەتا ئاماژەم بە بوعدە دستورییەکەی کرد، چاوی من زیاتر لە بەرژەوەندی تاکێکی کوردی هەرێمی کوردستانە، ئەوە حزبە سیاسییەکان ئەوانەی پرۆسەی وەکو چۆن بڵێ نەوتیان بەدەستەوەیە، ڕێکەوتنی سیاسی لە هەموو وڵاتانی جیهانا قوەی ئیلزامی نییە، هەر کاتێک لایەنەکەی تر ئەتوانێ لێی دوورکەوێتەوە بەبێ ئەوەی هیچ مەسولیەتێکی بکەوێت. لەبەرئەوەی پێم وایە حزبە سیاسیەکان ئەوەی بەتایبەت دۆسێی نەوتیان لەگەڵە تۆ چۆن بەشێکی بەپێ ئەو دستورە لە عێراقا بۆ لەگەڵ وڵاتێکی دراوسێ وەکو تورکیا ڕێک ئەکەوی کە تۆ پەیوەستی بە یاسای نێودەوڵەتی ئەسڵەن تۆ بەپێ دستور بێت تۆ ئەبێ ئیلزام ئیلتیزام بە قەوانینە داخڵیەکان بکەیتەوە. یعنی ئەمە بەداخەوە دەبوو پەڕلەمانی عێراقیش فیدراڵی وەکو چۆن بڵێت تەعەسوفی کرد، زیادڕۆیی کرد لە پەسەندکردنی ئەم یاسایە و بەداخەوە دەسەڵاتی تەشریعیش کاک زانا ئەوەی تۆ ڕەنگە میوانەکان یاخود بینەرەکان سەیری بکەن ئەڵێن وەڵا زیاتر حزبەسیە کاکە پەرلەمانی کوردستانیش بە هەموو معایرەوە بڕۆ نەوعێکە تووشی ئیفلیج بووە ئیفلیجی سیاسی بووە لە 2014 وە شتێکت نییە بە ناوی بوجە لە هەرێمی کوردستان دەسەڵاتی یاسادانان پەڕلەمان ئیشی چیە جگە لە تەشریع ئەگەر موشەرەع بێ ئێ خۆ ڕۆڵە ڕەقابیەکەی گرینگە وەرە حکومەتی هەرێمی کوردستان تۆ چەند ئیراداتت هەیە چەند نەفەقاتت هەیە بیخە پڕۆژە قانونێکەوە تۆ ببە بە وەفدی دانوستان لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی وەکو چۆن بڵێ فیدڕاڵی یان جیهەتی تەشریعی تۆ تۆ ئەتوانی لەگەڵ موشەرەع لەگەڵ جیهەتی تەشریعی بەغا ڕێکبکەوی و تۆ نوێنەری خەڵکی بەڵام چوونە بەتایبەت دۆسەی نەوت کاک زانا بەداخەوە حزبایەتی یاخود سیاسەت لەسەر ئەساسی بەرژەوەندیە لە هەموو وڵاتان وایە ئەم دۆسەیە بکەوێتە بەردەستی هەر حزبێک هەمووی ڕەنگە بەلای بەرژەوەندی خۆیان بکەش بەڵام کە تۆ ئەم دۆسە گرینگە ئەیتە دەسەڵاتی یاسادانان تەشریعی نوێنەرانی هەموو پێکهاتان پێکهاتەکانی هەرێمی کوردستانی تیا لەبەرەوە پێم وایە سوڵتەی تەشریعی لە هەرێمی کوردستانیشا پەڕڵامانی کوردستان وەکو چۆن بڵێ لە غیابێکی کاملدایە لە بەرامبەر مەسولیات لە بەرامبەر هەر تاکێکی هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە پەڕلەمانی عێراقیش من وەکو من ئاماژەم پێکرد ئەمانە نوێنەری حزبە شیعەکانن لەبەر ئەوە نایەن لەبەر تاکێکی وەکو چۆن بڵێ مۆزەفێکی هەرێمی کوردستان بێت وەڵا موچەی ببڕێتەوە خەمی نییە ئەزان وا ئەزان کاک زان ئەمیست نمونەیەکی بەڕێز بەسیت بێنم لە دستورا بۆ من ویستم پەیوەسە ئەوە لێرەش قسەی خۆم ئاراستەی هەموو حزبە سیاسیەکانەکەم هەر ئیتیفاقێک لە خارجی نیتاقی دستوری وەکو چۆن بڵێ ئەم قەوانەیە دووبارە ئەکرێ هەر بەرنامەکەی پێشووتری بەڕێزت کە کرا دیسان لە پێش چەند مانگێکە ئەوە بوو کە مووچە نەبوو هەتا لە کۆتایەکانی 2014 من بەڵێ لەسەر ماکەم ئەمە ئەکرێ مالیکی هاو کاک زانا بەڕاستی بەڕاستی من نازانم لەوانە سوپایەک لە ڕاوێژکاری یاسایی هەبێ لەناو هەرسێ سەرۆکایەتیەکان بە سوڵتەی تەشریعیشتەوە کاکە بڕۆن بە پێ دستوری عێراق بکەنە سەنەدێکی دستوری هەموو ئەم کێشەیە کە ڕووی یاوە بۆ بۆ زانیاری بەڕێزتان لە چیەوە سەرهەڵداوە بوجە قانونی نەوت و غاز لە مادەی 111 دستوری عێراق ئەڵێ سامانی گشتی بە نەوت و غازتەوە موڵکی هەموو هاوڵاتیانی عێراقە باشە ئێستا پەرلەمانتارانی بەسڕە ئەڵێن ئێ هەرێمی کوردستان نەوت و غازی خۆی ئەفرۆشێ نەوت بە تایبەتی لە پارەی ئێمەش پارە ئەبات ئەومە قسەی پەرلەمانتارانی شیعەی بەسرایە مەسەلەن. کاک زانا ئەمان بە پەڕلەمانتارە شیعە و سوننەکانیشەوە بگرە من دیسان یەم و ئەوە دووبارەی ئەکەمەوە ئەمان خەمی هاوڵاتیانی وەکو چۆن بڵێ مەدەنی فەردێک لێرە خەمی ئەوەیان نیە ئەگەر خەسمێکی سیاسیان هەیە با بێن لە ڕێگای پڕۆژە قانوونێکی ئیتیحادیوە لە ناو پەڕلەمانی ئیتیحادی سزای حزبە سیاسیەکان بەن لە هەرێم بەڵام ناکرێ لە وڵاتێکا بۆ نموونە نموونەیەکی تری بەسیتر کاک زان من هاوڵاتیەکم لە هەرێمی کوردستان دانیشتووم سەر بە هیچ لانێکی سیاسی نیم بەڵام لە نەتیجە قانوونیەکە ئەو دستوری عێراق نافزە لەسەر من کە من هاوڵاتیم ئەمە کاکە لەوێش لە پەڕلەمانی ئیتیحادی کۆمەڵێکی زۆر لە پەڕلەمانتار بۆ ئیمتیازات بۆ بەرژەوەندی خۆیان لەوێ خەریکی جێبەجێکردنی یاسا نین یاخود ڕەقابەکردنی چاودێریکردنی دەسەڵاتی تەنفیزی بۆ گریفان و بەڕکی خۆیانە هەر هاوڵاتیە شیعەکەش گیری خواردووە بەدەستی وەکو من سەرەتا وتم لەبەرئەوە سەروەری یاسا یاخود دستور لە عێراقا نەیەتە جێبەجێکردن زۆر زەحمەتە. ئەگەڕێم وەلات کاک زانا ڕەهەندە سیاسیەکەی ئەم بابەتە ئێوە چۆن خوێندنەوەی بۆ ئەکەن پێتان وایە کە ئەمە ڕەهەندێکی سیاسی یان وەکو ئەوەی کە بە دیاریکراوی بەشێک لە پەرلەمانتارەکان نەڵێن و بەشێک لە پەرلەمانتارە کورد و شیعەکانیش ئەڵێن ئەگەر بێت و ئەم هەفتەیە حکوومەتی هەرێم بڕێک نەوت ڕێککەوێت لەگەڵ بەغدایە بنێرێ لە ڕێگەی سۆمەوە پارەکە گاتە هەرێمی کوردستان. بەڵێ پێشەکی سوپاس بۆ بەڕێز کاک زانا بەخێرهاتنی دکتۆرەکەم و ڕێزیشم بۆ میوانەکەتان هەیە لە ستودیۆکانی هەولێرەوە. من بەڕاستەکەی ئەم کێشەیە حەزەکەم لە دوو ڕەهەندەوە قسەی لەسەرا بکەین ڕەهەندێکیان ڕەهەندێکی نەتەوەیە ڕەهەندەکەی کەشان ڕەهەندێکی سیاسی داخلی ناوخۆمانە ڕەهەندە نەتەوەیەکە زۆر کە زانی زۆر لە چاودێرە سیاسەکان بەشێک لە ڕۆژنامە نووس لە نووسەرەکان. دەڵێن ئەمە لە دوای چرکەساتی ڕیفراندۆمەوە متمانە لە نێوان حکومەتی هەرێمی کوردستانا نەماوە لەگەڵ حکومەتی عێراقیا و حکومەتی عێراقی بە حوکمی ئەوەی کە هەرێمی کوردستان پێگەی لاواز بووە لەلایەن حکومەتی عێراقیەوە، حکومەتی عێراقی دەیانەوێ ئەمانە وەکو کار وەکو عقوبە عقوبەی خەڵکی کوردستانی پێ بدەن و هەوڵێن فشار دروستکەن لەسەر لەسەر هەرێمی کوردستان. من وای نابینم. مەتاڵێتیەک هەیە لەناو حکومەتی عێراقی، ئەم مەتاڵێتیە گەڕێتەوە بۆ سەرەتای دروستبوونی دەوڵەتی عێراقی و لکاندنی هەرێمی کوردستان و کوردەوەیە بە دەوڵەتی عێراقیەوە. من نامەوێت زۆر بڕۆمەوە ناو ناوەرۆکی ئەو بابەتە، چونکم ئەمانە با بڵێین کۆمەڵێک وێستگەی تەئریخی گرنگن، کۆمەڵێک مونعەتەتەفاتی مێژوویی گرنگن کە خۆ گرنگە باسیشی بکەین، بەڵام بۆی هەموو بابەتەکە کۆ بکەینەوە لە دوای لە دوای هاتنی بەڕێز نوری مالیکیەوە کە بوو بە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراقی لە ساڵی 2013 دا خۆ ئەو کاتە مەسەلەن ڕیفراندۆم نەکرابوو و هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستانیش لە پەیوەندیەکی باشا بوون لەگەڵ حکومەتی ئەو کاتی عێراقا و لە شەڕی داعشا بەشێ بوون لە ئەنزیمەی با بڵێین بەرگریکردن لە لە هەرێمی کوردستان و لە لە حکومەتی عێراقی و لە دەوڵەتی عێراقی لەو کاتەوە وردە وردە ئەم کێشانە دروست بوو. بەشێکی ئەساسی، بەشێکی گرنگ یا بەشێکی جەوهەری ئەم کێشانە بە قەناعەتی من ئەگەڕێتەوە بۆ ئەوەی دەوڵەتی عێراق وەکو چوارچێوەیەک ئەوەی کە پێ دەوترێ خاوەنی سیادە و سوڵتە نییە. ئەم دەوڵەتە دەوڵەتێکە لە دەرەوەی ئیرادەی دەوڵەتی عێراقییەوە خەڵکێک تەحەکومی پێوە ئەکا بە بڕیارەکانیەوە، بە بڕیارە سیاسیەکانیانەوە لە لە هەر چرکەساتێکا بێ لە هەر لە هەر عەمەلیەکی سیاسیا بێ واتە من ئەمەوێ بڵێم دەوڵەتی عێراقی دەوڵەتێک نییە کە خاوەنی بڕیارێکی سەربەخۆی خۆی بێت. لە ساڵی 2003 ەوە هەموومان نەزانین بە پێی بڕیارێک کە ئومەمی موتەحیدە دەریکرد وتیان ئەم وڵاتە وڵاتێکی داگیر کراوە. دوایەوە ئەمریکا بڵێین بە پێی بڕیارێکی کە هێزەکانی سەحب کردەوە لە ناو عێراقدا. بەڵام ئەمە لە ڕووە شکڵێکەوەیەتی، بەڵام لە ڕووە جەوهەرییەکەی و لە ناوەرۆکەوە ئەم وڵاتە وڵاتێکی داگیرکراوە، داگیرکراوە لە ڕووی سیاسییەوە، داگیرکراوە لە ڕووی سەربازیشەوە و هەر بڕیارێک کە دەدرێت، ئەم بڕیارە بێگومان من ئەیڵێم لە بەرژەوەندی هەرێمی کوردستانا نییە. بۆ لە بەرژەوەندی هەرێمی کوردستانا نییە؟ هەموومان باش ئەوە ئەزانین دەوڵەتی عێراقی دەوڵەتێکی مەزهەبییە و دەوڵەتێکە مەزهەبگەرایی تێیدا حوکمەکا و زۆربەی ئەو فۆڕمە سیاسیانەی کە ئێستا قیادەی سیستەمی سیاسییەکەن لە ناو دەوڵەتی عێراقییا بڵێین بڵێین لە مونتەڵەقێکی مەزهەبییەوە قیادەی سیستەمی سیاسییەکەن. من بۆ نموونە ئەڵێم کامەیە هەموو سیستەمێکی سیاسی لە دنیای دەرەوەدا، لە ئەوروپادا، لە ئەمریکادا، تەنانەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشا بە هەموو ئەو نەگبەتیانەی کە بەسەریدا دێ، خاوەنی فەلسەفەیەکی سیاسی خۆیەتی. هەتا ئێستا کەس تێناگا فەلسەفەی سیاسی حکومەتی فیدراڵی عێراقی کامەیە بەرامبەر بە بە عێراق و بەرامبەر بە سیاسەتی ناوخۆی و بەرامبەر بە سیاسەتی دەرەوە. واتە مامەڵەی ڕۆژ واتە ئەکرێ؟ بەڵێ. واتە نەخێر مامەڵە لەگەڵ بەرژەوەندی ئەو وڵاتانە ئەکرێ کە دروستکەری بڕیارەکەن بۆ دەوڵەتی عێراقی نەک لەگەڵ ڕۆژە. ئەوەی کە ئەوەی کە وجودی نەبێ ئێستا، ئەوەی کە بوونی نەبێت، ئەوەی کە با بڵێین لە ناو سیراعەکەیا نەبێت و چەقی سیراعەکە نەبێت هاونیشتمانی عێراقیشە بە هەرێمی کوردستانیشەوە. تۆ واز لە هەرێمی کوردستان بێنە، وەکو خۆیان ئەڵێن هەرێمی کوردستان لە دوای چرکەساتی ڕیفراندۆمەوە جۆرێک لە فۆبیا دروست بووە لای سیاسیە عێراقیەکان، لای تەبعەن بەشێکی زۆریان، بەڵام بەشێکیان هەر ماوەتەوە بڕوای بە قەزیەی کورد هەیە، بڕوای بە کۆمەڵێک بە کۆمەڵێک بەهای هەرێمی کوردستان هەیە، بەڵام زۆربەی زۆری قیادە سیاسیەکانی کە قیادەی حکومەتی فیدراڵی عێراقیەکەن فۆبیایەکیان لیا دروست بووە بۆیە لە هەر لە هەر قۆناغێکا لە یەک لە هەر حاڵەتێکا لە هەر بڕیارێکی سیاسیا لە هەر کردەیەکی سیاسیا ئەوان لایان وایە هەرێمی کوردستان ڕۆژێک لە ڕۆژ ڕۆژ ڕۆژێک لە ڕۆژان لە ناو ئەم چوارچێوەیەی کە ناوی عێراقە نامێنێتەوە بۆیە هەمیشە هەمیشە من ئەمە ئەڵێمەوە بە بەردەوامی هەمیشە ئەوانەی کە قیادەی سیستەمی سیاسی عێراقیەکەن لایان وایە هەر هەنگاوێک بە ئاڕاستەی بەرژەوەندی گشتی هەرێمی کوردستانا بێت، بە تایبەتی بەهێزکردنی بنەمای ئیقتسادی هەرێمی کوردستانا بێت، ئەوان لایان وایە لە داهاتوویەکی لە بوعدێکی نزیکا هەرێمی کوردستان جیا بێتەوە لە دەوڵەتی عێراقی و زایدەنەوە هەموو ئەو کارێکتەرە سیاسیانەی کە هەموومان باش ئەزانین کە لە دەر لە دەرەوەی باش بڕیاری کاک عێراقیا لە زانا. دەرەوەی لە دەرەوەی وڵاتە ئیقلیمەکانەوە بڕیاریان بۆیە جان حەز دەکەم یەک یەک یارمەتیم بەڵێ بەی کاک زانا بەڵێ. بەڕێزت تێبینیکی زۆر زۆر جوانە باس کرد ئەگەر دیقەت بەی ئەم خولەی پەرلەمان کە پەرلەمانی ئەندامانی پەرلەمان تێیدا بەڵێن هەڵبژێراون تاوان بۆ من لە بینی دوو چوارچێوەیە هەڵبژاردن نییە لە ناو حکومەتی عێراقیە لە ناو بڵێن دەوڵەتی عێراقیە شتێک یە ناوی تەزویر و تەزویرکاریە یعنی لە ئێمە مێژۆکەی ئەوە کورد نییە مەمان بیرچوو بێتەوە کۆمیسیۆنی سندوقەکانی کۆمیسیۆنی هەڵبژاردن سووتێنرا بۆ ئەوەی دەنگەکان کەس نەزانێت چەند کەس دەنگی هێناوە لێرەدا ئەندام پەرلەمانەکانی ناو پەرلەمانی عێراقی. لە ماوەی پێشوودا ئەگەر بڕیاریان لە سەرۆکی لە سەرۆکی با بڵێین حیزبە سیاسەکەی خۆیانەوە وەرگرت بێت یا لەو کوتلە سیاسی خۆیان وەرگرت بێت، ئێستا عەمەلیەکە گۆڕاوە، ئێستا لە دەرەوەی هەرێ لە دەرەوەی دەوڵەتی عێراقی تەلەفونیان بۆیە ئاگادارەکرێنەوە دەڵێن لەم بڕیارە سیاسیە لەم پڕۆژە یاساییە لە ناو پەڕلەمانی عێراقیدا دەنگ بدەن بەوە دەنگ مەدەن بەوە. بۆ ئەوەی عەمەلیەی سیاسی لە ناو دەوڵەتی عێراقیدا زۆر ئەوەی کە پێی دەوتە complex بووە یانی زۆر زۆر موعەقەد بووە واتا تۆ ناتوانیت ناتوانیت بەم پەڕلەمانەی کە هەیە و بەداخەوە من ئەم قسەیە ئەکەم ئەم پەڕلەمانە من تەحەدا ئەکەم لە سەرۆکی پەڕلەمانەکەوە تاکو بچوکترین ئەندام پەڕلەمانیان بتوانن بچنە بچنە ئەو خۆپیشاندانانەوە کە لە ناو لە ناو ساحەکانی لە ناو شەقامەکانی گشتی وڵاتی شاری بەغا و شارەکانی تری عێراق ئاکرێت ئەگەر ئەمانە خەڵکی عێراق ئەمانەی هەڵبژاردبێت، ئەگەر دەنگی و متمانەی یابێ بەم ئەندام پەڕلەمانانە، بۆ ئەندام پەڕلەمانێک ناتوانێک بەشدار بێت لە باشە کاک زانا خۆپیشاندانەکانا؟ کە بۆیە. ئەمە ئەمە تێڕوانینە هەبێ بەرامبەر بە کورد و لە دەرەوەی ئیرادەی خۆیان هەندێ قەرارات دەربکەن، بۆچی هەرێمی کوردستان یانی یاری ئەمە ناکا لە بەرژەوەندی خۆی؟ بۆ نمونە ئێستا ئەوان ئەڵێن ئەمە ئەو یاسایەمان دەرکردووە ئەگەر بێت و حکوومەتی هەرێمی کوردستان بڕێک نەوت بنێرێ بێگومان ئەوانیش ئەوەختی ئێمە هەموو هەرێمی کوردستان و هەموو مێدیاکارەکان هەموو ڕۆژنامەنووسەکان هەموو خەڵکی کوردستان پشتیوانی ئەو قەرارە ئەکا مەسەلەن. بڕوام بڕوام هەیە زۆرترین مرەکەب لەم بابەتەیا خەسار کراوە لەلایەن نووسەر و ڕۆژنامەنووسەکانەوە حەزەکەم نوقتەیەک هەیە زۆر بە ئاشکرا باسی بکەم ئەگەر سبەینێ ئەگەر سبەینێ هەرێمی کوردستان سەرۆکی ئەنجومەنی کوردستان هەرێمی کوردستان سەرۆکی هەرێمی کوردستان جێگرەکەی بڕیاری ئەوە بدەن هەموو داهاتەکانی هەرێمی کوردستان بە خاڵە سنووریە گومرگیەکانەوە بە داهاتی نەوتەوە بە هەموویەوە پێشکەش بە حکومەتی فیدراڵی عێراقی بکەن من من بە ئەکیدیەوە ئەڵێمەوە مووچەی خەڵکی کوردستان نایە بۆ هەرێمی کوردستان بۆچی؟ ئێمە لەگەڵ سیستەمێکا ئیشەکەین سیستەمەکە تا سەر ئێسقان فاشلە تێگەی مەسەن بەڵام ئەوان ئەوان ئەڵێن پێشتر ئەوان دەڵێن نێت پاکیان پیشان داوە مەسەلەن دوو ساڵە ناوە ناوە زۆر پارە دێت ئاساییە تۆ ئەوانە مەسەلەن لوعبە با ئەکەن کاک جارێکیش زا هەرێمی کوردستان ئەمە بەڵێ تاقی کاتەوە کاک کاک زانا ئەمانە گرنگ نییە لوع ئەمە ڕووبدا مەسەلەن سەیریکە ئەمان لوعبەی سیاسیەکەن سەیریکە ئەگەر داهاتەکە با وا گریمانەیەک دابنێین هەرێمی کوردستان داهاتەکەی یایەوە بە وەزارەتی دارایی حکومەتی عێراقی باشە حکومەتی عێراقی کوا ئەوەندە شەفافە، کوا ئەوەندە لە با بڵێین داهاتەکان لە بەرچاوڕوونییە بۆ داهاتەکان تاکو حکومەتی بەڵام عێراقی پێت ئێمە وایە لێرە ئێمە شەفافیەت هەبێ کاک نەخێر زان؟ نەخێر لێرە شەفافیەت نییە ئەوە من 100% تەییدت دەکەم نەم پێویست پرسیارەکەم بۆ بەڵێ 100% تەییدی ئەوە ئەکەم لە هەرێمی کوردستانیشا داهاتەکان شەفاف نین داهاتەکانی برایم خەلیلیش ناچنەوە ناو وەزارەتی دارایی با بڵێین داهاتەکانی گومرگەکانی سلێمانیش ناچنەوە ناو وەزارەتی دا ئەگەر پشتن بڕێکی کەم دەچنەوە ناو وەزارەتی دارایی، واتە ئەگەر قسەکە لەسەر شەفافیەت بێت لە هەرێمی کوردستانا، بێگومان لە هەرێمی کوردستانیشا شەفافیەت نییە. لەوانەیە ژمارەیەک هەبێت، با بڵێین ڕێژەیەکی ژمارەی نیسبی هەبێت کە ئەخرێتە بەردەم ڕۆژنامەنووسان، چاودێرە سیاسییەکان، کادرە حیزبییەکان، بەڵام ئەمە بۆ من، دیدی من، ڕوانگەی من، ئەمە جێگای قبوڵ نییە، تۆ هەموو ئەم داهاتانەی کە من بە بڕوای تەبعەن قەناعەتی منە، داهاتی هەرێمی کوردستان لەوانەیە زۆر لەوە زیاتر بێت کە با بڵێین سەرچاوەکانی وەزارەتی دارایی باسی لێوە ئەکەن. ئەمە با بچینەوە سەر حکومەتی عێراقی. وەزارەتی وەزارەتی دارایی لە حکومەتی عێراقیدا خۆنە شەفاف نییە هەرێمی کوردستان چەنی نەوت نا ئەوان بێن بە بە شێوەیەکی ئینساف و عەدالەت و عەدالەتخوازی بڵێن هەرێمی کوردستان خەڵکی هەرێم خەڵکی عێراق ئەوە ئەوەنە بەرمیل نەوت تەسلیمی ئێمە کرا ئێمە بەوە نەفرۆشمان و ئەوەش پارەکەتانە. بۆیە کۆی سیستەمی سیاسی، کۆی سیستەمی بەڕێوەبردن لە ناو ئەم وڵاتە فاشیلەدا کە ناوی وڵاتی عێراقە و بەداخەوە هەندێ لە نووسەران، هەندێ لە ڕۆژنامەنووسان، هەندێ لە خەڵکانی سیاسی وامان پیشانێن کە حکومەتی عێراقی حکومەتێکە وەکو وایە تۆ تەعامول لەگەڵ حکومەتی فەڕەنسا بکەی، وەکو وایە تۆ تەعامول لەگەڵ حکومەتی ئەڵمانیایا بکەی. ئەوەندە شەفافە. باش. تۆ وەرە سەیری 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 نەگبەتی و قەیران کە لە ناو لە ناو لە ناو لە ناو پارێزگاکانی ناوەڕاست ناوەڕاست و پارێزگاکانی خوارووی عێراقدا بزانە چی ئەگوزەرێ. خۆ مەسەلەکە هەر ئەوە نییە حکومەتی عێراقی بڕیاری یا دوو مووچە بدرێ، دەیا کێشە و قەیرانی گەورەتریان هەیە لەوە. حەزەکەم نوقتەیەکی کەش هەیە لێرەدا باسی بکەم. دەوڵەتێکی وەکو تورکیا، با بە نموونە ئەمە بێنمەوە، چوار ملیۆن ئاوارە لە ناو تورکیادایە، هەمیشە تورکیا کردوێتی بە کارتی فشار بەرامبەر بە ئیتحادی ئەوروپی، بە یەکێتی ئەوروپا، دەڵێ ئێوە ئەگەر ئەمە بۆ من نەکەن لە مقابیلا من دەرگا ئەکەمەوە بۆ ئاوارەکان بێنە ناو ئیتحادی ئەوروپیەوە داوای لجوئی بکەن. ئێمە ملیۆنێک زیاتر لە ملیۆن و نیوێک ئاوارە لە ناو هەرێمی کوردستانایە کە من بەداخەوە ئەم قسەیە ئەکەم تۆ هەندێ جار ئەبێت پێ بە هەنێ بەهای ئازادیشا بنێی بۆی دەستەبەری هەندێ ئامانجی تایبەتی بکەی کە کە پەیوەندە بە بەرژەوەندی گشتیەوە پەیوەندە بە قوتی خەڵکەوە. بەڕاستەکەی هەرێمی کوردستان دەزان نەیتوانیوە وەکو فشار بەرامبەر بە حکومەتی عێراقی بەکاربێنێ. خۆ من لەگەڵ ئەوەدام ئێرە دەرگا کراوەیە، ئاوارە دێت، خزمەت دەکرێت، بەڵام لە پەنا ئەوەشا حکومەتی عێراقی خۆ بێت چاوی لەم هەموو خزمەتگوزاریانە بێ کە زۆر هەرێمی باشە کاک کوردستان زانا بە پێشکەشی کردووە. بەڵام هەتا ئێستا هیچ کارتێک بەکار نەهاتووە بەرامبەر بە بە حکومەتی بە حکومەتی فیدراڵی عێراقی و مرونەتێکی زۆر زۆر نراوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە کە بە بڕوای من پێویستە جاریکە موراجەعەیەکی سیاسی هەرێمی زۆر کوردستان لەگەڵ باشە. پەیوەندیەکانی حکومەتی عێراقیا بکاتەوە. زۆر باشە مامۆستا فەرهاد بەڕێزتان مامۆستای زانکۆن و شارەزایەکی دارایی و ژمێریارین. بە بۆچوونی بەڕێزتان، خوێندنەوەی بەڕێزتان لە ڕووە داراییەکەوە، لە ڕەهەندە داراییەکەوە، ئەبێ لە ئێستایا بۆ ئەوەی خەڵکی هەرێمی کوردستان، مووچەخۆر و فەرمانبەری هەرێمی کوردستان بێبەش نەبێ لە مووچە و چیتر بازاڕ بارقورسی نەکەوێتە سەر، هەنگاوی پراکتیکی حکوومەتی هەرێمی کوردستان ئەبێ چی بێت؟ زۆر سپاس بۆ بۆ ئەم دەرفەتە زۆر سپاس بۆ میوانە بەڕێزەکانت هەندێک شتی جوانیان باس کرد هەندێکیان لە ڕووی دارایی و هەندێکیان لە ڕووی یاساییەوە فعلەن قسەکانیان هەمووی لە جێیە بەڵام من ئەمەی کە لە بەغدا ڕوویداوە من گەشببینم پێی نەک ڕەشبین بم وەکەوەی کە خەڵک سەیری دەکات پێشی هەموو شتێک بەپێی ئەو زانیاری کە من هەمە ئەو ئیتیفاقی کە بینی حکومەتی هەرێم و حکومەتی عێراقی کراوە مانگی هەشت و نۆ و دە دەبێ حکومەتی عێراقی ئەو 320 ملیارە بنێرێ بۆ کوردستان. کەواتە یانی ئەم مانگەیش دەبێ بێت. ئەمە چکەم مانگی یانزە دەگرێت و یانزە و دوانزە و یەک ئەوەی کە ماوە ئەم یاسایە دەرچووە ئەمە ئەمە شتێکی ترە. بەڵام ئەمە ئەگە سەیری نزیک بکەین لەوەیە زەرەر بێت بۆ بۆ کورد کە لەو قەرزە بەشدار نەبوونە تیایا. بەڵام لە ڕووە دوورەکەی شتێکی زۆر زۆر باشە. دوو شتی زۆر زۆر ئیجابی تێدا هەبوو بە ڕەئی من کە کە زۆر زۆر موهیمە. یەکەم شت نێوماڵی کوردی کردە یەک. یانی بە هەموو ئیتیجاهە سیاسیەکانەوە، بە هەموو ئەو شەڕانەی کە ئێمە هەمانە لە ناو خۆمان لە کوردستان، ئەوان لەوێ بوون بە یەک. ئەمە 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 خەبەرێکی خۆشە زۆر. دووەمینیان وای کرد کە کورد بیر بکاتەوە کە لە داهاتوو چۆن تەعامول دەکات. عێراق بەرەو هەڵدێر دەچێت لە ڕووی ئابووریەوە. عێراق داڕمانی بەخۆوە دەبینێت چکەم عێراق زۆر قەرزارە ئەوەی کە کورد یانی هاوڵاتی کوردی احتیمال هەیە هەستی پێ نەکا عێراق سەرەوەی 140 ملیار دۆلار قەرزارە کە ئەمە پارەیەکی یەکجا زۆرە بێ لەوە کورد دەبواە کورد لایەزار بە دڵێکی پاکەوە سەیری سەیری وەزعەکە دەکات سەیری وەزعی سیاسەکە دەکات لە بەغدا فەرقی ئێمە لەگەل ئەوانە لە دووسێ ڕووەوە هەیە یەکەم ئەوان تەنها 5000 بەینی کوشتن و بڕین و گرتن لە کوێت هەبوو 52 ملیار دۆلاریان تا ئیستاکە بە 48 ملیاریان بە کوێت داوەتەوە هێشتا هەندێکی ترشی ماوە لەوەی تورک کوێت بە لە ینی لە پچاکە و پیاتی خۆی لێیان خۆش بێت بەڵام ئێمەی کورد نەمانتوانی ئەنفالەکان بارزانەکان کیمیای بارانەکەی حەڵەبجە ئەمانە هەمووی بکەینە زەختێک لەسەر حکومەتی عێراقی تعویز وەربگرینەوە چۆن حکومەتی کوێتی تعویزەکەی وەرگرتووە بەڕەئی من لە ڕێیەکی دوور یانی ئیمساڵ نا بەڵام لە داهاتووە پێگەی ئابووری کوردستان بەهێز زۆر بەهێزتر دەبێت لە پێگەی ئابووری عێراق باش لە زۆر ڕووەوە یەکەم شت ئێمە پرسیارێکی لە تر ڕووی هەیە کاک سروشتەوە مامۆستا ئێمە لە فەرهاد پێشترین ببورە مامۆستا فەرهاد بەڵێ. خەڵکی هەرێمی کوردستان بە تێکڕا باس لەوە دەکا و ڕەخنەی ئەوە دەگرێت کە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان یەکەم داهاتەکانی شەفاف تر بکات و دووەم و ئەو بیانووەی حکوومەتی عێراقی و لایەنە بەشدارەکانی حکوومەتی عێراقی ببڕێ بۆ ئەوەی کە بڕێک نەوت هەناردە بکات. ئەمە تا چەند جێگەی ئەبێتەوە ئەم ڕەخنەی خەڵکی کوردستان؟ ئەگەر تۆ سەیرێکی دوور بکەی ئەمە جاری یەکەم نییە حکوومەتی عێراقی بودجە و پارە لە عێراق دەبڕێت لە سەردەمی شۆڕشەکانی پێشترە وای کردووە لە سەردەمی ئینتیفازەیە لە هەرێم دیسان وای کرد و لە 2014 وای کرد. ئێمە حەزم لە یەک شتێک کە هاوڵاتی بیزانێت لە 2014 ەوە هەتاکو ئیمڕۆژ عێراق شتێکی نییە بە ناو بودجەوە. بودجەی هەیە بەڵام حیساباتی خیتامی نییە واتە کە لە دواییە دێت تەسفیە دەکات بزانە چەندی زەرەرە چەندی قانجازە چەندێکی عەجز هێناوە ئەمەی نییە واتە عێراق ناشەفافترە لە کوردستان. من وەکو شخصی وەکو فەرهاد وەکو ئەوەی کە لە باری ئابووری و دارایەکە دەزانم بە ڕەئی من کورد یەک بەرمیلیش نەنێرێتە بەغا لەبەرئەوە ئەگەر یەک بەرمیل بنێرێ هەزار بەرمیل بنێرێ هەر وەکو یەکە. دوێنێکە من مقابلەیەکی بەڕێز خالد شوانیم بینی کە زۆر بە شەفافانە باسی وەزعەکەی کرد لە ڕووی ئابووریەوە ئێمە ئەو 320 کە وەری دەگرین فەرقی ئەو موازنەیە کە پێمان دەدرێت کە حتاکو ئیستاکە ئەگەر لە یەکی بدەینەوە لە 2003 و حتاکو ئیمڕۆژ حکومەتی عێراقی بۆ کوردستان نەگەیشتووەتە سەتا پێنج بودجەی بۆ ئێمە ناردووە. ئەمە من لەگەڵتم لە ڕوویەکی سیاسی هەیە کە هاندانی خەڵک و قوتی خەڵک دەدەن بۆی دژی ئەم قەوارە سیاسیە لە هەرێم ڕابوەستێت، بەڵام لە ڕاستیە ئەمە دوورە. بە ڕەئی من کورد بە هیچ بودجەیەک لە عێراق وەرنەگرێت، هیچ نەوتێکی ترا تەسلیم نەکات، چکم ئەمانە هەموو جارێ عوزری سەتا 83 ی عێراق کە بە بۆچوونی هەموو زانایانی ئابووری دەکرا سێ جار عێراق لە بەسڕەوە حەتاکو زاخۆ بیڕوخێنی و دروستی کەیت و بە شێوەیەکی مۆدرێن بەشی دەکرد. بڕۆ پێم بڵێ لە لە جنوب و عێراق و ئەمانە بەردێک خراوەتە سەر بەرد، بەڵام تۆ ئەگە بەراوردی کوردستان بکەیت لەگەل ئەوێ ڕەغم ئەوەی کە دەڵێن شەفافیەت نییە و خەڵک گلەیی هەیە سەیری کوردستان بکە و سەیری ئەوێ بکە ئەڵێی جەنەتە نەک تەنها کوردستان بەراوردی بکەی بە عێراق کوردستان بەراورد بکە بە سووریا و بە ئێرانیش هەمان شێوەیە ئەگە بەراوردی بکەی بە تورکیش لە هەندێک ڕۆوە احتیمال هەیە لە پێشتر بێت کە کە ئەمە کەمە وەزعێکی مامۆستا فەرهاد مامۆستا فەرهاد ئەمە بۆ عێراق ئەمە تێگەیشتنی یان خوێندنەوەی بەڕێزتانە بۆ هەرێمی کوردستان ئەبێت چی بکات خۆ هەرێمی کوردستانیش لە 2014 وە پاشەکەوت هەیە ئێستا لێبڕین هەیە ئێستا بە 60 ڕۆژ هەندێک جار 45 ڕۆژ مووچەیەک دابەشەکرێت ژیانی خەڵک خراپە مەسەلەن ئەمڕۆ ژمارەیەک گەنج لە پێناو خراپی وەزع و دۆخی ژیانی خراپیان ڕۆیشتوون و دواتر لە ڕێگای میسرەوە هاتوونەتەوە هەرێمی کوردستان یعنی ئینسان ناتوانێت خۆی بگرێت کە باوەشەکەن بە کەس و کاریانە ئەمانەش هەمووی لە خراپی دۆخی هەرێمی کوردستانە ئەبێ هەرێمی کوردستان چی بکات بۆ پڕکردنەوەی ئەمانە؟ یەکێک لە هەرە غەڵەتە گەورەکان کە حکومەتی هەرێم کردبووی ئەوەیە چاوەڕێی بەغدای کردووە تا ئیمڕۆش. بە ڕەئی من، بە ڕەئی من وەکو ئابووری ناسێک یان لە ڕوویە لەو ڕوویە کە اختصاصمە لە ڕووی دارایەوە کورد دەتوانێت خۆی بژێنێت. کورد زۆر دەوڵەمەندە لە ڕووی سامانە سروشتیەکانەوە نەوتە، غازە، کانزاکانی ترە، لە ڕووی گەشت و گوزارەوە، لە ڕووی ئاوە ئێمە ئەتوانین ئەگە هیچمان نەکردبێت ئەتوانین ئاو وەکو زەخت بەکار بێنین لەگەل لەگەل جنوبە بۆ ئەوەی لەگەل حکومەتی عێراقی بۆی بتوانین بەشە بودجەی خۆمان وەربگرین. کاک زانا باسی شتێکی زۆر جوانی کرد ئێمە ئەو ئاوارانەی کە لە لای ئێمەن کە ئەو مەسرەفەی کە لێی کرا حکومەتی هەرێم دەیکرد لە کاتێکە کە بودجەکەی بڕابوو تۆ پێشمەرگە تا ئیساکە فلسێکی وەرنەگرتووە ئەوانە هەمووی وای کردووە کە کوردستان بە زەرەر موازنەکەی تەواو بێ بەڕئی من یەک شتێکی پراکتیکی زۆر زۆر باشە کە حکومەتی هەرێم بە هەموو لایەنە سیاسەکانەوە هەڵیان گرتووە کە یاسای چاکسازیە ئێمە بە خۆماندا بچینەوە ئەوانەی کە تاجرن لێرە بە خۆیاندا بچن و لە ڕووی باج و شتەوە ئێمە دەتوانین خۆمان خۆمان بژێنین ئەتوانین بەلای کەمەوە ساڵێک بەم شێوەیە بەڕێوە بچین و پلانی داهاتوومان ئەوەیە کە ئێمە بتوانین کوردستان لە ڕووی داهاتەوە داهاتەکەی زۆر بکەین بە ڕەئی من ئەگەر کورد ئەم هەنگاوە بنێت و واز لە عێراق بێنێ سەرکەوتووتر ئەبێ چونکە عێراق بەرەو داڕمانێکی ئابووری گەورە دەچێت بەڵێ چونکە مامۆستا ئەم فەرهاد قەرزانە بە بەڵێ ئاسانی لەسەر عێراق لا ناچێت و عێراق هیچ شتێکی نییە تەنها نەوتە ئەگەر نەوتەکەی نەبێت چۆن ئەمانە هەمووی دەداتەوە. مامۆستا فەرهاد ئێمە لە هەرێمی کوردستان بەڕێزت پێت وایە شەفافیەتێکی تەواو هەیە مەسەلەن خەمخۆریەکی تەواو هەیە مەسەلەن ئێمە چەند ساڵە یاسای بودجەمان نییە ئەمانەش هەموو گرفتی گەورە گەورە نین لە هەرێمی کوردستان هەن؟ هیچ لە مەوزوعەکە ناگۆڕێت بۆیچ کۆم ئەگەر تۆ سەیری عێراق بکەی عێراق لە 2014 و بودجەی هەیە بەڵام حیساباتی خیتامی نیە نەهاتووە پێم بڵێ من ئەم پلانم چەندی جێبەجێ کردووە کوردستان نەی بۆ لەبەرەوە لەوێ وەکو حیسابی ماڵ تەعاملی کردووە پارە بێت و پارەکەی تەوزیع کردبێت بەڵام لێرە یەک شتێک هەیە کە دەبێت ئێمە زۆر حسابی بۆ بکەین لە کوردستانە من لەگەل بەڕێزتم کە هەندێک گەندەڵی هەیە لە هەردوو لا لە هەر سێ لا بە هەموو حزبەکانەوە گەندەڵی هەیە مناڵێم نییە بەڵام بەراوردی کوردستان لەگەل عێراقە لێرە شەفافیەت هەیە و گەندەڵی نییە چۆمەگە تۆ سەیری عێراق بکەی هەر هاوڵاتیکی عێراقی لە مەتاری هەولێر و سلێمانی دابەزێت و لە مەتاری بەغا و بەسرە و نەجەف دابەزێت ئەو کاتە دەبینێ فەرقەکە کە چەند زۆرە کە باشە چەند زۆرە بەڵام کوردستان کاک بڕۆ سەیری مامۆستا فەرهاد جادەکانی بکە بەڵێ سەیری مامۆستا دەشت و دەری بکە فەرهاد ئەمانە بەڵام ئێستا هەمووی بینەرێک هەبێت سەلماندنی ئەوەیە کە سەتا مووچەخۆرێک 50 مامۆستا زیاتر فەرهاد شەفافیەتی بەڵێ تێدا هەبووە. مامۆستا فەرهاد بینەرێک ئێستا گەر سەیری بەرنامەکەی ئێمە بکات ئەڵێ کاکە گیان یەکشەممە مووچەخۆری حکوومەتی مەسەلەن بەڕێزت کاکەیت لە کەرکووک ئەمڕۆ مامۆستایەک نووسیوێتی ئەڵێ ئێمە دوو مامۆستاین لێ خوێندنگە دەوامەکەین هیچ مشکیلەیەکمان نییە ئەو یەکشەمە دوو مووچە وەرەگرێ من من ئەبێ 20 ڕۆژی تر چاوەڕێکەم بە دوو مانگ تا مووچەیەکی تر وەرەگرم خەڵک سەیری قوتی ژیانی ئەمڕۆیەکە سەیری ژیانی ئەمڕۆیەکە سەیری ئەمە ناکە کە بڵێ مەسەلەن لێرە جادەیەک کراوە لەوێ بینایە کراوە لەوێ چی کراوە خەڵک باسی ژیانی ئەمڕۆیەکە کە هەزاران کەس ڕۆژانە مەسەلەن هاواری تەنانەت بێنانی لێ هەڵەستێ ئەمانە نابێت چارەسەری خێرایان بۆ دۆزرێتەوە ئەم تێڕوانینانەی جەنابت بۆ درێژمەودا ڕەنگە مەسەلە زۆر گونجاو بن. خۆی ئێمە بۆ حکومەی جەنابت باسی ئەوەت کرد کە من مامۆستای زانکۆم و بە بە داتا ئەبێ قسە بکەین دەبێت بە فاکت قسە بکەین کە شتەکەی پێڵێن واقع cause هەیە و effect یش هەیە چی سەبەبە؟ ئایا ئەم نەدانی مووچەیە لە هەرێمی کوردستان خەتای حکومەتی هەرێمە یان خەتای حکومەتی عێراقیە؟ ئەگەر خەتای حکومەتی هەرێمە ئەوە دەبێت حکومەتی هەرێم باجی ئەو غەڵەتانە بداتەوە بەڵام ئەگە حاتای حکومەتی عێراقیە حکومەتی هەرێم بە من و تۆیشەوە حکومەتی هەرێم با مەواقع بین من و تۆین کەسێکی تر نییە ئێمەین کە ئەم پەرلەمانە و ئەم حکومەتەمان هەڵبژاردووە بەڵام ئەوەی کە لە بەغا دەگوزەرێت شتێکی ترە ئەوەی لە بەغا دەگوزەرێ بۆ بۆ زانیاری بەڕێزت چەند لە لای ئێمە دەچێتە دەرەوە دە ئەوەندە لەوێ دەچێتە دەرەوە چەند لە لای ئێمە وەزعی دارایەکە خراپە تەنها مووچەکە تۆ فیئەیەکی کەم مووچە وەرەگرێ سەیر بکە ئیم دوێنێکە ڕاپۆرتێکی بانکی دەولی دەرچووە کە 5 ملیۆن و نیو هاوڵاتی عێراقی لە ژێر هێڵی هەژاری خەتەرن کە یعنی کە زۆر زۆر خراپە من بە فاکت قسە دەکەم بە ڕەقەم قسە دەکەم حەقم لەوە نییە بۆ نمونە من حەزم لە حکوومەتی عێراقییان حەزم لە حکوومەتی کوردستانە داتایەک هەیە پێم ئەڵێ حکومەتی هەرێم شەفافترە لە حکومەتی عێراق. زۆر توێژینەوە کراوە لەسەر ئەم بابەتە لە ڕووی موچەیشەوە ئایا حکومەتی هەرێمە نایدات یان حکومەتی عێراقە سەبەبە لە نەدانی موچەکە؟ بەڵێ زۆر باشە مامۆستا گەڕێمەوە لات کاک دکتۆر ئازاد. ئێستا لەناو ئەو مەتنە قانونییە کە کراوە بە هەر شێوازێک کە بەڕێزت لە پێشەکیەکەیا ڕوونی کردەوە حکوومەتی هەرێم ئەبێت چۆن سوودی لێ وەربگرێ بەوەی بتوانێت لانی کەم 320 ملیارێکی تر دوو 320 ملیاری تر بێت تاکو مانگی دوانزە و نزیک سەری ساڵی داهاتوو بتوانێت دوو مووچەی تر یان مووچەیەکی تر بدا بە فەرمانبەرەکانی چونکە خەڵکێک هەیە مەکۆ ئەو نمونەی بۆ مامۆستا فەرهادم هێنایەوە هەتا لە کەرکووک مەسەلەن ئەڵێ ئێمە دوو مامۆستای لە یەک ئیدارە دەوامەکەین بەڵام ئەو یەکشەم دوو مووچە وەرەگرێ من هەرەبێت چاوەڕێکەم و و ناشزانم کەی دێت. دەست خۆش کاک زانا ئەزانی چۆن سەرەتا ئاماژەم پێکرد وەکو میوانە بەڕێزەکانیش ئینکار ناکرێ عێراق خۆی شکستی هێناوە لە عملی سیاسی لە ڕووی داراییشەوە لە دوای 2023ەوە تەسەور کە لە پەسەندکردنی کە دکتۆر فەرهاد پسپۆڕیەکەی لە بواری بڵێ ئابووریە لە دوای 2023 لە پەسەندکردنی بوجەکانی عێراق تا ئێستا گەیشتۆتە هەزار ملیار دۆلار قاتی دووەمی عێراق تۆ باسکە ئاوادانیکەی وەکەوەی کاک کاکە ئینکار ناکرێت لەوەی کە عێراق فەساد و گەندەڵی هەیە بەڵام تۆ بەپێ دستور ئیقرارێکی دستوریت هەیە کە تۆ ئیقلیمی نابێ موبەڕر بەوەی وەڵا عێراق فەزائین بۆ نمونە ئەوەی کە لێرە پێڵێن بن دیوارەکان عێراق بە ملیۆنەها فەزاینی هەیە بن دیواریەکان ناکرێ من موبەڕریش بێنم بە مەنتقی قانونی و دستوریەکە لەبەرەوەی ئەو گەندەڵە وەڵا گەندەڵیەکە لە هەرێمی کوردستانی چاوپۆشی کەم وەکو بەڕێزت ئێستا بینەران ڕەنگە سەیری کەن حلول کاک زانا سەرچاوەی هەڵدانی ئەم ئەم کێشانە بوجە یاخود نەوت و غاز ئەگەر سەیری دستوری عێراق بکەی زیاتر لە 50 مادەی تیایە دستوری نەک یاسایی چونکە دەستور دایکی یاسا ئەڵێ وينظم ذلك بالقانون بۆ نمونە نەوت و غاز ئەگەر لە دوای مادەی 111 وە بڕۆی ئەڵێ ئەبێ بە یاسایەک ڕێک بخرێ ئا ئەمە سەرچاوەی کێشەکان لە نێوان حکوومەتی فیدراڵیا و حکوومەتی هەرێمی کوردستانە زۆر جار وتومە بەداخەوە کاک زانا ئێستا بینەر سەیریەکە کە تۆ پەڕلەمانتار بی خەڵک دەنگی یاوە بە تۆ تۆ نوێنەری خەڵکی بە تەعین نەچوویتە ئەوێ بۆچی تا ئەمە چەندین خولە ئەچێتە خولی پێنجەمەوە پەڕلەمانتارە بەڕێزە کوردەکان بەداخەوە هەوڵیان نەیاوە ڕەگی کێش سەرەکی کێشەکە لە بنەوە قانونی نەوت و غاز کاک زاناگیان قورس نییە کاکە گیان تۆ ئەتوانی بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان ئیتر بە پەسەندکردنی ئەم قانون و نەوت و غازە ئەم ئەم وەکو کاک فەرهاد ئەزانێ بوجە بریتیە لە پڕۆژە قانونێک ساڵانە یەتە ناو بڵێ پەڕلەمانەوە هەر لەلایەن حکوومەتی فیدراڵی بێ وەکو سەرەتا وتم لە حکوومەتی هەرێمی کوردستان نییە بەداخەوە کە پێ ئەڵێ میزانیەی دەوڵەت بە زمانی ژمارەکان ناکرێ ئەمە تۆ هەموو ساڵێک ئەم کێشەیە لە نێوان هەرێمی کوردستان بەڵام بەداخەوە کاک زانا ئەمەوێ زۆر زۆر یعنی بە سەریحی قسە بکەم پەڕلەمانتار هاتووە وەکو هاوڵاتیەکی سادە لە دەزگایەکانی ڕاگەیاندن گلەییەکە گلەییەکە زۆر زۆر پێت ناکرێ ئیستیقالەکە من زۆر زۆر سەریحم یاسایی بە تەعین نەچوویتە ئەوێ ئیستیقالەکە بەلکم یەکێکی تر بڕوا لە ڕێگای مەحکەمەی فیدراڵی ئەم کێشەیە حەلکە باشە ئەگەر لەناو ئەوە دەسەڵاتی پەرلەمانتارێک ئەو قسەی جەنابتی کردووە ئەمەی نووسیوە ئەڵێ بەڵێ. ئەم شەوەی کە بۆ بەرەبەیانەکەی ئەم یاسایە ئەم پڕۆژە یاسایە کرا بە یاسا ئەڵێ سێ پێشنیاز هەبوو پێشنیازێکیان 480 هەزار بەرمیل نەوت بێت و هەموو بودجە و داهاتەکان بنێر بە شایستە دارایەکان بنێرێ بۆ هەرێم 250 هەزار بوو ئەڵێ مە هیچ قەرارێکمان پێ نەبوو قەرارەکە لە دەستی حکوومەتی هەرێمی کوردستانە. کاک زانا ئەم پڕۆژە قانونە لە کوێوە سەرچاوەی گرت؟ شیعە و سوننە نەیانهێنا ناو پەڕلەمان؟ بۆ پەڕلەمانتاری کورد تۆ بۆ ناتوانی؟ ڕێگا ڕێگای دستوری هەیە پڕۆژە قانونێک تۆش لە بەرامبەر ئەوانە چۆن عەفوم بەڵێ بەڵێ بەڵێ. ئەو ئەندام پەرلەمانانەی لەوێن توانای کەفاەتی ئەوەیان نییە من دوێنێ من دوێنێ مامۆسا لە چاوپێکەوتنێکی کەناڵێکی تەلەفیزۆنیا بووم ئەندام پەرلەمانێکی کوتلەیەکی کوردی لەگەڵ منا بووە قسەکەی تەبریرەکەی ئەوە بووە بە من ئەڵێت ئەڵێ باسی گەندەڵی کرد ئەڵێم کاکە یەکێک لەو گەندەڵیانە موچەکەی تۆیە خانەنشینەکەی تۆیە ئەڵێت بە من ئەڵێت ئەڵێت ئەوە لە سایەکی گەندەڵێکەیە ئەی بۆ وەریەگری تۆ؟ باشە ئەمە مامۆستا ڕاستی دیوی پەرلەمان بۆ پارەکان پڕۆژە قانونێکی بەرامبەر چۆن لە قانونا پێڵێن دەعوای متقابل لە مەحاکمە یەکێک ماڵی تۆی بردووە ئیدعاکە ئەڵێم ئەم ماڵی منی بردووە لە ئەسڵا تۆ ماڵی تۆ برا تۆش بیکە بە دەعوایەکی بەرامبەر پڕۆژە قانونێک ببە چوار ساڵە پەڕلەمانتاری ئەمە ئەمە هەڵبژاردنی پێشوەختە ئەکرێ کاتێ کێشە قوتی خەڵک ئەبڕێ یەتە سەر شاشە وەکو هاوڵاتیەک من متفقم لەگەڵ میوانی بە کۆمەڵێک ئیمتیازات کۆمەڵێک موچە ئەگەر ڕاست ئەکەی من کاک زاناس ئەمە سوڵتەی تەشریعی من بۆ وتم مادەی پێنجی دستور ئەڵێ گەل سەرچاوەی دەسەڵاتەکانە با ئێمە من ئەمەوێ ئەکادیمی قسە بکەم باشە کێش ئەمە کێش ئەمە لەو دیوی قسانە پەرلەمانتارەکان ڕازی کاک بێ ئازاد ئەزانی چۆن عەفوم باشە کەکە دکتۆر ئازاد بەس بەڵێ ئەمەوێت بەڵێ گرینگ بەم چکە هەڵبژاردنی پێشوەختە لە مانگی شەشی 2021 ئەکرێ ئەکرێ وەکو بەڕێزت وتت دیسان چوار ساڵی تریش هەر ئەم ئەم جەماعەتە. قەوانەیە دیسان لێ بدرێتەوە و بوجە حەل نەبوو قانونی نەوت و غاز حەل نەبوو مادەی 140 حەل نەبوو ئەم هاوڵاتیەکی فەقیر چاوەڕێیەتی لە شاشەی دەزگاکانی ڕاگەاندن ها ئەم موچە ها و ئەمە موچە نەها ئێ کاکە تۆ بەغا لەگەڵ تۆیا ناگونجێ مەچوو بۆ بۆ ڕیفراندۆم مەچوو بۆ دەوڵەت بڵێ کاکە ئەمە دستور نیە ئەم وڵاتە تۆ بەپێ دستور ئەتوانی بگەینیتە وڵاتە زلهێزەکە ئیلتیزام بەم دستورە ناکرێ باشە مەچۆ بۆی ئەی بەیانی ئەگەر بڵێ بێت و وەڵا هەرێمی ببم بە کوردستان سەربەخۆی. کاک دکتۆر ئازاد ئەو بەڵێ. قسەی کە خەڵک ئەڵێ و پەرلەمانتارەکان ئەڵێن ئەوە دیوی ئەوان کە بەڕێزت باسی کەیت ئەو ئەگەر بێت و حکوومەتی هەرێمی کوردستان کە قەرار بەدەستە و سبەینێ و یەکشەممە قەرار هەرسێ سەرۆکایەتەکە و کۆ بێتەوە مەسەلەن وەفدێک بڕوا چی بکات مەسەلەن ئەگەر بڕێک نەوت بنێرێ ئەو بیانووەش نەمێنێت مەسەلەن چی تیایە؟ من پێم وایە کاک زانا ئەم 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 تێپەڕاندنی ئەم پڕۆژە قانوونەش لێدانی بەڕێز کازمی بوو میوانی بەڕێزیش موتەفق بوو لەگەڵ لەگەڵ منە ئەم پەڕلەمانتارەکان نەک نەک تەزویر کاکە کورسی مەقعەدی پەڕلەمانیان کڕیوە بەیع و شرا کڕین و کورە فرۆشتن سەرۆکی مەعرەزی پەڕلەمانەکە بەغدادی کڕاوە. دەولی وەکو بەڕێزت وتت سنوق تیا ئەها و لەو دیوە تڕێلە ئەها و لەو دیوە ئەها دەرەچوو سوتان. ئەمانە من لەگەڵ ئەوەیان ڕاستە هەندێک کەس ئەڵێ دروشمی شۆڤینی بەڵام ئەمان هیچ ئەل لە ئەلفەوە تا یاء لە مەبدەئی مواتەنە نازان سەیری باشە ئەوە بەیاننامەکەی بەڕێز ئەوانن سەرۆک کۆمار باشە کاک ئەوانن دکتۆر بەڵێ دکتۆر بەڵێ. باشە ئەو ئەوە خراپە ئێوە وەسفتان کرد ئەو ئەوە حەلەکە بەڵام ئەو ئەڵێ کاکە با هەرێمی کوردستان شتێک نەوت من بنێرێ لەگەڵ بەڕێزتام بە نا ئەڵێن بەڵێ ئەوان وا ئەڵێن نەک من بە بە دڵنیاییەوە باشە ئەو چەند ڕای گرنگە هەرێمی کوردستان ئەو بیانووی ئەوان ببڕێ ئەخر مەسەلەن ئەم ئەمە هەفتەیە بڵێ من من 50 هەزار ئەتوانم من بینێرم ئاماژەم پێ کرد کاکە پڕۆژە قانوونەکە مەیبە بۆ پەڕڵەمانی کوردستان بیبە بۆ پەڕڵەمانی ئیتیحادیەکە بڵێ فەرموو حکوومەتی فیدراڵی و هاوڵاتیانی هەموو عێراق حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدراڵی تۆش پڕۆژە سیاغەیەکی قانوونی بەرێ ئەم کێشەیە کۆتایی پێ بەنە دەی دەی نوێنەرانی کورد کردووانە بۆ ئەم کێشەیە نایبەن بۆ پێت وایە پەڕڵەمانی پەیوەندی فیدراڵیەوە؟ کاک دکتۆر دکتۆر ئازاد توانایان پەیوەندی نییە. بە حکوومەتی هەرێمەوە هەیە یان نوێنەرەکانەوە هەیە؟ پەیوەندی بە هەردوو لاوە کاکە پڕۆسەی نەوت من پێم وتی هەمووی مەساڵحی سیاسیە لە هەرێمی کوردستانیشەوە شەخس. میوە بەڵێ بە شەخسە مەساڵحی شەخسی تیایە ئێستا لە من بپرسە ئەگەر ئەو گرێبەستە لەگەڵ تورکیا هەڵبۆشێ کۆمپانیا هەیە ئەندازیارەکانی کەمترە لە محامیەکان جەیشێکی محامی هەیە ئەزانی دەوڵەتی عێراق لەوە چێ ترسێکی هەبێ بیخاتە ژێر ئیلتیزاماتی گەورەی مادیەوە؟ دەی دەوڵەتی عێراق ئەڵێ من کاکە ئەو تۆ گرێبەستت کردووە؟ زۆر جار هەرێمی کوردستان خەوی بەوە ئەبینی کاکە دیوە سیاسیەکە لێ یانی گەڕێ پێت تۆ وایە بڕۆ بۆ هەرێمی بڕۆ. کوردستان ناتوانێ لەو عەقدەی لەگەڵ تورکیا بێتە دەرەوە؟ من بە دڵنیاییەوە ناتوانێ. کەواتە هیچ لەبەرئەوە ناتوانێ. مەسولیەتە قانونیەکەی ئاخیرەکەی ئەبێ حکومەتی فیدراڵی قبوڵ کا باشە کە نایکا ئەمە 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 وەکو یانی عەرەبیەکە ئەڵێ کەواتە بەیتی. هەرێمی کوردستان ناتوانێ نەوت بنێرێ بۆ بۆ سۆمۆ؟ لە ڕێگەی سۆمۆوە. قورسە ئەگەر سۆمۆ تەقەبولی هەڵوەشاندنەوەی یاخود وەکو چۆن بڵێ نازانم لە گرێبەستەکە ئێستا پەڕلەمانی کوردستانیش نازانێ ئەڵێ العقد شریعە المتعاقدین ئەو گرێبەستە چی تیا پەڕلەمانتار هاتووە یان بەرپرسی سیاسی گەورە ئەڵێ من نازانم ئەی تۆ هاوڵاتیەکی فەقیر بۆ قوت قوتی ئەبڕێ کە ئەسڵی مەسەلە ئەمەیە ئەمە ئەکرێ لە لە هەرێمی کوردستانی بێ سەروبەر کەواتە چۆن هەردوولایەتی ئەڕۆی کاک لەگەڵ لەگەڵ پێت وایە هەردوولایەتی؟ بە دڵنیاییەوە هەرێمی کوردستانیش کاکە دەستپێشخەرە. تۆ چۆن یەیت ئەزانی کە پەڕلەمان پەڕلەمانتارە بەڕێزەکان پڕۆژە قانونێکی وا لە ڕێ خۆ مسوەدەیە ڕەشنووسە پڕۆژە قانون بە شەو ڕۆژێک پەسەند ناکرێ چەند مادەیەکی جێبەجێ کراوە وەکو وتم سەرەتا پەسەندکردنی پڕۆژە باش قانونی بەو شێوازە باشە لە دکتۆر دنیا ئازاد نەبووە سەعات پێنجی بەیانی پەسەند بکرێ پێشتر نەتانزانیوە ئەم پڕۆژە قانونە ترسی هەیە بوجە باش بۆ بۆ سپاس دەکەم بەڵێ. دکتۆر کاک زانا حەلەکان چین بە ڕای تۆ ڕاشکاوانە؟ بەڵێ من بە بە بڕوای من بە دیدی من ئەبێ حەلی ئانی بدۆزینەوە ئێستا وەکو ئەوەی کە بەڵێ وتم بەڵێ بودجە حەلی حەلی مەسەلەن. ئانی بدۆزرێتەوە لە پەیامەکەی سەرۆک بەرزانیدا و لەگەڵ پەیامەکەی کاک دکتۆر بەنەما سەرۆک کۆماری عێراقا دوو نقطەی ئەساسی تێدا بەدیەکرێت کاک فەرادیش لە هەولێرەوە ئاماژەی پێدا نوقتەی یەکەم باسی شەراکەت و هاوسەنگی پێکهاتەکان ئەکات، تەوافق ئەکات، ئەمە خەرق کراوە، مامۆستاش ئاماژەی پێدا، بەپێی دەستوور ئەو دەستوورەی کە دروست بووە باس لە هاوسەنگی با بڵێین پێکهاتە ئەساسیەکانی حکومەتی بڵێین دەوڵەتی عێراقی ئەکا، لە دیباجەکەیا باس لەوە ئەکا کە ئەمە دەوڵەتی عێراقی پێی پێک دێ لە سێ لە سێ قەومێت کورد، عەرەب، تورکمانە و بەپێی ئەو دیباجەیە بێت ئەگەر ئەم شەراکەتە یاخود ئەم هاوسەنگیە ئەو هەم ئەم هاوسەنگیە لە نێوان پێکهاتەکانا خەرق کرا تۆ دەتوانیت وەکو مامۆستا باسی کرد بچیتە مەحکەمەی بچیتە مەحکەمەی ئیتیحادی لێ دەعوا تەقدیم کەی بەڵام لەوانەیە ئەمە تۆزێ ئەم عەمەلیە با بڵێین درێژە بەدەردی هاوڵاتی بەڵێ ناخوات. ئا ئەوە بکە بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ دیسانەوە ئەبێت با بڵێین نوێنەرانی هەرێمی کوردستان لە هەر لە هەر لە هەردوو سەرۆکایەتەکە چ سەرۆ سەرۆکایەتی هەرێم بێت لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانە بەڕاستەکەی گروپێک یاخود چەند کەسێکی ئەکادمی، ئەکادمی ئەمە گرنگە من ئەمە باسەکەم، ئەکادمی، دیبلۆماتکار، هونەری بنێرن بۆ بۆ ئەم کێشەیە. بەڕاستەکەی بەعزێک کەس دەچێتە ناو ناو ئەم وەفدانەوە هیچ زانیاری مامۆستا لەسەر دەستوور نییە. بڕوام پێ بکە تیایەتی لێی لێی بپرسە دەستووری عێراقی چەند مادەیە نازانێت وە چەند سەری مادەیە. دروشمەکانی کە لە بەڵێ. حەملەی ئینتیخابات ئەڵێ مادەی 140 جێبەجێ ئەکەم بە یەک ڕستە. بە یەک ڕستە. بە یەک ڕستە. وە ئەگەر لێیشی بپرسی بچیتە باشە. ناوەرۆکەوە بڵێ ئەم مادە دەستوورییە لە لە چ ڕەقەمێکە ناوەرۆکەکەی چییە حتمما نازان تەبعەن لە بینی دوو چوارچێوەدا مامۆستا لە حتا ئەندام پەرلەمانەکانیش لێیان بپرسە بڕوام پێ بکە ئەندام پەرلەمان هەیە تا سەر ئێسقان توانای ئەوەی نییە پڕۆژەیەک تەقدیم کات بەڵێ لێرەدا پێویستە هەرێمی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ سەرۆکایەتی هەرێمی کوردستان وەکو باسم کرد وەفدێکی professional کە لە هەردوو لە هەرسێ بوارەکەدا بنێرنە لای کازمی و لێرەدا کازمیش تۆ توانی فشاری بخەیتە سەر مامۆسا کارتێکی جوانی باس کرد مەسەلەی ئاو هەیە مەسەلەی پەنابەران هەیە لێرە دەبێت لێرەدا ئیتر هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان بە عەمەلی کردەیەکی سیاسی گەورە بەرامبەر بە حکومەتی عێراقی بکا بۆ ئەوەی لەم حەدەدا بیانوەستێنێ چونکم دوایی بودجەی 2020 یە لە بودجەی 2020 کۆمەڵێک مامۆستا مەرجیان بۆ هەرێمی کوردستان داناوە و هەرێمی کوردستانیان بەڵێ تەعجیزییە و هەرێمی کوردستانیان مولزیم کردووە ئەگەر ئەمە نەکرێت هەرێمی کوردستان پشکی لە سەیا دوانزەکەشی نایەنێ ئێستا کەوسا کاک حەبە زانا بووە. بەڕێزت کادرێکی پارتی دیموکراتی کوردستانیت بە ڕاشکاوی پێم بڵێیت هەرێمی کوردستان هیچ کەمتەرخەمیەکی ناکەوێتە نا سەر بە شان؟ نا بە پێچەوانەوە بەشێکی بەشێکی زۆری ئەگەر لەسەر حکومەتی فیدراڵی عێراق بێ بەشێکیش لەسەر هەرێمی کوردستانە هەرێمی کوردستان داهاتی نەوت شەفاف نییە و هەتا ئێستا حکومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە ئەو کۆنتراکتانەی کە لەگەڵ تورکیا کردوێتی، لەگەڵ شوێنی ترا کردوێتی، لەگەڵ کۆمپانیاکانی ترا کردوێتی، کەس نازانێت ناوەرۆکی ئەم ئەم ڕێکەوتنانە کامەیە، پەرلەمان لەسەر چ بنا، نازانێ. تەبعەن ئەو قسەیە زۆر زۆر واردە مامۆستا، ئەبێت ئەم ڕێکەوتنانە ئەم ئەم عەقدانە لە ناو پەرلەمانا موسادەقەی کوردستانە. لەسەر بکرێت، ناوەرۆکەکەی لەسەر چ ئەساسێک، بەرژەوەندی هەرێمی کوردستان لە کوێیە، ئێمە بەرژەوەندی ناوماڵی وڵاتی خۆمان مقابل تۆکمەکەین متقابل بۆیە لە ڕەخنە لە کوێیە، ئەوان بگرین. بەڵێ بەڵێ ئەمە هەتا سوپاس ئێستا کاکە ئەمانە زانا. ئەمانە نەکراوە کاک زانا. دەبێت هەرێمی کوردستان ئەرکی سەرشانی پارتی دیموکراتی کوردستان و قیادەی سیاسی پارتییە لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان لەگەڵ بزووتنەوەی گۆڕانە تەنانەت موعارەزەکانیشە دەبێت حەلێکی ئانی بە زووترین کات بۆ هەرێمی کوردستان بدۆزنەوە چونکم ئەم دۆخە دۆخێکی ترسناکە و بەرەو هەنگاوی گەورەتر هەڵەیەنێت جەنابە باست کرد ئەگەر مووچە نەبێت مامۆسایەک فەرمانبەرێک کەسێک حەتا تەنانەت کەسێک ئەگەر مووچەشی نەبێت لە حکومەتی هەرێمی کوردستان بازاڕ. بەڵێ لەناو بازاڕا بێت کە خەڵک توانای کڕینی شتی نەبێت ئەم قەیرانە سەر هەڵەدا بۆ شتی تر هیچ دوور نییە وەرە سەری بەڕاستی. بەس مەحاکم بەڵێ. کە عەفو قەوسێکی ببورە بچووک مامۆستا کاک زانا فەرهادم ماوە کاتم سەری بەرەو ڕێژەی کۆتایی. دزین کە عەفو تاوانی دزین قۆڵبڕین ڕێژەی جیابوونەوەی خێزان ئەوە لە کە هەمووی کارەساتە گەورەترە. بەس سەیری ناو مەحاکمەکان کە هاتووە لای پارێزەرە بەڕێزەکان من دیومە ئەوەی داوای جیابوونەوە بکەن کێشەیان هەیە کێشەیان نیە ئەڵێ کاکە مەسدەری مەعیشەمان نیە. مامۆستا بۆ تەییدی کەواتە ئەبێ کاک هەرێمی زانا. کوردستان چارەسەری کاک مەسەلە کاک بکات. زانا یەک یەک قەوسی بچووکە بۆ بەڵێ. تەییدی دکتۆری بەڕێز من مەحامیم من پارێزەرم بڕوام پێ بکە کەیسەکانی دادگای سلێمانی ئەتوانم بڵێم 60% بۆ 70ی مەسەلەی مەعیشەت و جیابوونەوەیە ئەساسی جیابوونەوەکەش مەعیشەتە هیچ کێشەیەکی کەی نیە کوڕێک و کچن یەکیان خۆشە زەواجیان کردوە بەس ناتوانێ بەخێوی ئێوە بکات. خێزانتان تێکیا ئینجا باسی سوپاستان ئەکەم. بەڵێ. مامۆستا فەرهاد حەلەکان لای بەڕێزتان چین بە کورتی چەند point ێک ئەگەر هەبێت مەمنونم. وەڵاهی من ڕەئیەکی ترمە احتیمال هەیە هەبێت حەل حەل هەیە حکوومەتی هەرێم ئەو کاک زانا شتێکی جوانی باس کرد ئێمە ئەکادیمی زیرەکمان هەیە لە هەموو بوارێکە دەتوانن هاوکاری حکومت بن بۆ ئەوەی پلانێکی استراتیجی بە قوت دابنێن بۆی لەگەل عێراقە بگەن بە حەلێک لەو بابەتە بەڵام تەنها بەرپرسیارەتی حکومەت نییە بەرپرسیارەتی ئێمەیش هەیە ئێمەی هاوڵاتیش یعنی هەمومان بەرپرسیارین لەم ئیشەیە چکەم ئێمە ساڵی 2011 ئەگە غەڵەت نەبم حەفتەی شوبات وابزانم لە 2011 ڕوویدا وەزعی دارایی خەڵکی هەرێم زۆر زۆر باش بوو ئەمجا ئێمە مزاهرەمان کرد و ماوت بڕۆخێ بڕۆخێ ئەو کاتە دکتۆر بەرهەم سەرۆکی حکومت بوو من ئەو کاتە قوتابی بووم لە زانکۆ قەنەعەتم پێ بێنە من مانگانە 100 هەزارم وەرەگرت لە حکومت یعنی وەکو قوتابیەکیش بێ لەوە لەو سەردەمە مامۆستایانی هەرێم مووچەیان لە مامۆستایانی بەغا زیاتر بوو، ئەوەی کە جەنابت باسی دەکەی لە کەرکووک، هەر لە کەرکووک ئەوانەی کە هەرێم وەریان دەگرت مووچەیان زیاتر بوو لەوانەی کە لە بەغدا وەریان دەگرت. بەڵام وەکو وتم ئێمە ئەبێ هاوڵاتی، حزبە سیاسیەکان، حکومەت هەموومان دەست بکەینە یەک، حکومەتیش دەبێ پرس و ڕا بە ئەکادیمیەکان بکات بۆ ئەوەی پلانێکی ستراتیجی سەریع دابنەن و حکومەتی هەرێم بۆ کاتی نا، بۆ کاتێکی بەردەوام. حەلێکی کاتی بۆ ئێستا و حەل پلانێکی دوورودرێژ بۆ داهاتوو. بەڵێ زۆر زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا فەرهاد کاکەیی مامۆستای زانکۆ و شارەزای بواری دارایی و ئابووری سپاس بۆ بەڕێز زانا تۆفیق کادری پارتی دێموکراتی کوردستان و یاساناس و سپاس بۆ بەڕێز دکتۆر ئازاد دۆسکی پسپۆڕی یاسای نێودەوڵەتی سپاس بۆ بەڕێزتان بینەرانی خۆشەویست بەهیوای ئەوەین کە حکوومەتی هەرێمی کوردستان و لە کۆبوونەوەکی هەرسێ سەرۆکایەتیەکە بە خێرایی لێک تێگەیشتنێک لەگەڵ حکوومەتی فیدراڵە بکرێت بۆی بتواندرێت ئەو بڕە پارەیەش وەکۆی پەرلەمانتارەکان ئەڵێن وەکۆی لێرە شی کرایەوە ڕەهەندەکانی کە فەرمانبەران و مووچەخۆرانی هەرێمی کوردستانیش هاوشێوەی ئەوانەی بەغدا مووچە وەربگرن. بەهیوای ساغ و سەلامەتی بۆ هەموو لایەک ڕەهەندمان پێشکەشکردن خواتان لەگەڵ.